بسم الله الرحمن الرحيم صلاوي خوای گورتان ده بینرانی عزیز خوشحالین لا شرووی چی دی حوالا به خدمتتان ده گینوا پرسی حلب جاردن له حرم کوردستان هر لیکمین حلب جاردن و تا امرو پرسی چی هستیارو آلوس بو هر اوج بو تا هوکار بو دو کوتنو انجام ندانی حلب جارنکان به پی خلو کاتی یا سایو پیورانی و دولت یکان اوی که بنماو پیوری سیستم دموکراتیه کانه با دستاو دست کردنی دستالات دروستی حلبجار نکانه لکاتی خویانداو دورخستنویانه لساخته کاریو هجمونی حزبکان لسریان. چون که هر بوا ایرادی جماور برجسته دبیتو ولاد لتاریشی استبدادو خوصپاندن رزگاری دبیت. اگر روشگاره گماروی نیو دولتی و رژیمی باعث لسر کردوسان و شری نو خو دا بجبونی کردوسان گرفت بوبن لرگی انجام دانی حلبجاردن دا اواد دوای روخانی رژیمو لاچونی گمارو لسر کردوسانو دابین کردنی لصدا حفده بودجه حکومتی فیدرالی بو هرمی کردوسان بیانوکانی تا استی چیزور کم کردوتو. اما سر رای اوی بپی آسای هرمی کردوسان تا استاش نوچه داب راوکانی لسر نیو هر لو نوچانه دا حلب جاردن دکرید که تا روژی نوازده مارسی 2003 لسر خاشی هرمی کردوسان بوا. باید دواخستن یا نا دیاربونی چارنوسی البجاردنی انجومنی پارزگاو پارلمانی کردوسان لمکاته دا پرسیاری زوری لای جماوری کردوسان دروس کردو و دا سالاتیش خویل والم دانویان دبویرید. با گفتگو لسرم پرسیارا راستوخو لستودیوکن من دا هولیر و برایز زانا روستایی چاودیر و پسپور لبواری البجاردن من لگل دایا. کاک زانا سلاوی خوای گورد لبید. سرتا بخیراتن تکین بو استودیو کان من له هولیر بو شو وی حواله پرسیارو د سپید کین پرسی البجاردن له سیستم دموکراسیه کاندا لګل اوې ک گرینجی زوري هې پیدا دریت وکاتی دیاری کراوی هې دوه نا کوید زور به اسانیش بریو د چیت خو چی پرسی البجاردن له کوردستان د دوای 22 سال هشتا هر آلوزو زورونی بناوی خوای ګور مهربان سلای خوای ګول لایو ول بینرانی برزش به هستن دنگی زناب زور روش نبود لعنت من بالام آویتی گشتم باسی مسئله حلب جادن به پیشانی ولایت دموکراسی کن لکاتی خویو به هندی وادی نگور دان اندری باسی لهریم کردستان هر دم دبی دسمه لسه ظلم به آخو ام حلب جادن لکاتی خوی انزام ندري یا لکاتی خوی انزام ندري بالا پیشانی من از منی دوای راپرین از منی دوای وکی کم حلب جادنی پارلمانی لهرمی کردستان لسالی نوتی دو انزام دره تاکو ایستا سندین زار پروسی دنگدان و حلب جاردن لواده خوی دوا کهوتوا تلانه تاوی لحاتو بو تا مودیلیک لهرمی کردستان که حلب جاردن لکاتی خوی انزام ندره اماش کمالی که نشانه پرسیاری زوری خستو تصر سیستمی سیاسی لهرمی کردستان بته بته لران او کسانه که ادعای دیموکراسی بونی ام سیستما اکن چون که پیوری که سرکی لهر سیستمی که سیاسی اوی که دستاو دست کرنی از دستالات بشوی که زور اصایی ور بگری و اویش لغی انزام دانی حل بجردن خود زی یکن و حل بجردن کانی پرلمان و سروکایت یکن لتنواده چی دیاری کرو دا که مگر لبر فاکتری که درکی زور نخواست را و زور که رای گشتی لسرو به نکری حلب جاردن نکاتی خوی انزام بده لبر برژاندیش نشتیمانی برژاندیکی نتوایی اگر نابه لخط سورکان لسیستم دیم کراسکان حلب جاردن لواده خوی تپره بلام اوی برساو دکوی لحرم کردستان بطعبتی انزومانی پارزگاکان که ل2005 حلب جارد را و سندین زار دو اخراوه و کارکی چیه برای جناب کاکزانا که 13 سالی خایان کارکی چیه برای لخولی دوام هو کارکه اگر تو بو مطمئن بخونه بونی هیزکانی ده سلاده لحرمی کردستان که زاری کتر بشه چی احسایی زورینه ده سلاد بدست بین نوا یعن ترسان لگورانکاری که امرو گورانکاری لجیان و لکومالگا و لسیستم شته که سروشتیه و حتمیتشی تاریخیه اگر هاتو گورانکاری بسر خوماندانه این دواده کمین لرو روی جیان کواتا هوکاری سرشی بود دو خستنی امهل بجادنانا و انزام ندانی لکاتی خوی برای من بریتیه لترس لدستونی کومل یک دستکوتی زور مادی و بسوک لسر آستی کسی و لسر آستی حزبی اگر نه هیز برجان یکی نشتیمانی یا برجان یکی نتوائی نبوته های اوی که امهل بجادنکانی خوی من دوا بخین
چ بەرژەوەندیەک بوو بۆ هۆی ئەوەی کە هەڵبژاردنی پەرلەمانی مەسەلەن خولی یەکەم زۆر دوا بکەوێ جگە لە بەداخەوە باودۆخێکی ناوخۆیی هەرێمی کوردستان نەبێت کە لە بەینی دوو حیزب بوو چ بەرژەوەندیەکی نیشتیمانی یانەتەوەیی ڕێگر بووە لەوەی کە ئەنجومەنی پارێزگاکان بۆ 3000 و 4000 هەڵبژاردنەکانیان هەردوا بخرێ و لە کاتی خۆی ئەنجام نەدرێ ئێستاش خەریکە گومان دروست دەبێت لەلایەن ڕۆشنبیران و چاودێرانی سیاسی لە ئەنجامدانی هەڵبژاردنەکانی داهاتوو لە کات و وادەی خۆیان بەڵێ سەرە ڕای ئەوەی کە دەبوو تا ئێستا شەش خولی پەرلەمانیمان هەبووە لە کوردستاندا بەڵام ئێستا لە سێیەمین خولی پەرلەمانیداین هەمان گرفت لە ئەنجومەنی پارێزگاکانیشا دەبینین وەک جەناب شیر باسرگیر کە چەندەمین جار دواخرا ئایا ئەم حاڵەتانە تا چەند لەگەڵ بانگەشەی دیموکراسیدا یەکە گرێتەوە کە دەسەڵات دەبینین لە هەرێمی کوردستان بانگەشەی دیموکراسی و وڵاتێکی پێشکەوتوو دەکەن ئەمە ئەو هۆکارانە تا چەند کە باست کرد کە یەکێک لە هۆکارە گرنگەکانی دواکەوتنی ئەم هەڵبژاردنانە ترسانە لە گۆڕانکاری و لە لەدەستدانی دەسەڵات ئەمانە تا چەند لەگەڵ ئەو بانگەشایەکە گرێتەوە کە دەسەڵات ئەیکات کە وڵاتێکی هەرێمی کوردستان هەرێمیشی دیموکراسیە بۆ چەند هێزێکی سیاسی کە هەرێمی کوردستان بەڕێوە بن و ئەیانەوێ بگەن بە دەسەڵات پێویستە کە بەرژەوەندی باڵای میلەت و بەرژەوەندی نیشتیمان و بەرژەوەندی نەتەوە لە سەروی هەموو بەرژەوەندیەکانی تر بێ ئەمە ئەم قسانە بە تایبەتی بۆ ئەو هێزانە دەکەین کە ڕابردوێشی شۆڕشگێرانیان هەیە و خەباتی ئێزگار زۆریان کردووە و قوربانی زۆریان داوە تا گەیشتوینە ئەمڕۆ ئەمڕۆ ئەم هێزانە لە هەموو هێزێکی تر زیاتر چاوەڕوانی ئەویان لێ ئەکرێت کە بەرژەوەندیە بسووک و بەرژەوەندیە شەخسی و بەرژەوەندی حزبەکانیان وەلاوەنێن و هەرچی بۆ ئەم میلەتە باشە بۆ ئەم هەرێمە باشە ئەمە پیادە بکەن و بڕیاری لەسەر بدەن بۆیە دواخستنی هەڵبژاردنەکان لە وادەکانی خۆیان بە هیچ شێوەیەك لەگەڵ پێوەرەکانی دیموکراسی نایەتەوە وەکو گوتم خەتی سوورە لە سیستەمە دیموکراسیەکان هەڵبژاردن ئەنجام نەدرێ یان دوا بخرێ یان بە شێوەیەك لە شێوەکان دەستکاریەشی ئەوتۆی بکرێت لە لەواتای ڕاستەقینەی خۆی خاڵی بکرێتەوە و ئەم مەبەستە نەپێکێکە بیرمەندانی بواری فکری سیاسی داناوە هەڵبژاردن بکرێت لە وڵاتان دەستاودەستی دەستەڵات بکرێت کەواتە ترسان لە گۆڕان ترسان لە دەستەڵات ئەمانە بەڕاستی ناگونجێ لەگەر بانگەشەکانی هێزە سیاسیەکانی هەرێمی کوردستان کە بانگەشەی کوردستانی بوون و زاڵکردنی بەرژەوەندی گشتی بەسە بەرژەوەندی تایبەتی و دڵسۆزی بۆ هەرێمی کوردستان و ئەم خاک و وڵات و میلەتە دڵسۆزی بۆ ئەم خاک و وڵات و میلەتە لەوەدایە کە ئێمە بتوانین نمونەیەکی سیاسی پێشکەوتوو پێشکەش بکەین کە پڕ لە عەدالەت بێ کە پڕ لە سەقامگیری بێ بە زۆرێک کە ئەنجومەنی ئاسایش نەتەوەی و وڵاتانی دنیا گەواهی ئەوەمان بۆ بدەن کە بەڕاستی میلەتی کورد و هەرێمی کوردستان توانای ئەوەی هەیە ببێتە دەوڵەتێک و شایستەی ئەویان هەیە کە کیانێکی سەربەخۆ بەڕێ ببەن ببنەهۆی بەرەپێش بردنی ژیاری مرۆڤایەتی لە جیهاندا بەڵێ وەک لای بەڕێزیش ئاشکرایە ئەمساڵ وادەی دوو هەڵبژاردنی گرنگ یەکەمیان ئەنجومەنی پارێزگا و دووهەمیان ئەنجومەنی پەرلەمانی کوردستانمان هەیە کەچی کە 25 حوتی ئەمساڵ 4 ساڵ تێدەپەڕێ بەسەر هەڵبژاردنی خولی پێشووی پەرلەماندا لە بودجەی هەرێمی کوردستاندا ئەو پرۆژە بودجەیی کە پێشکەش بە پەرلەمان کراوە لەلایەن حکوومەتەوە هیچ بڕوو گوژمەیەک هیچ بودجەیەک بۆ ئەو هەڵبژاردنە دیاری نەکراوە ئایا ئەمە لە بیرچوونە یا لە بیرکردنی ئەن قسە یاخود هەر لە بنچینەدا هەڵبژاردنەکان تێچوونەکانی لەسەر بودجەی هەرێمی کوردستان نیە یا لە بودجەی سیادیەوە دابی نەکرێ بۆ حکوومەتێک و دەسەڵاتێک کە ئیدعای ئەوە بکە وەزارەتی پلاندانانی هەیە وە پلان دەکا معقول نییە لە بیر بکات کە ئێمە لە ساڵی 2013 پرۆسەیەکی گەورەی هەڵبژاردنمان هەیە کە هەڵبژاردنی پەرلەمانی و هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانە بگرە هەڵبژاردنی سەرۆکایەتی هەرێمیش هەر لە ئەم ساڵە بێ ئەنجام بدرێت کەواتە لە بیرکردن یانی بە هیچ شێوێک نابێ ئێمە هەر بیریشی لێ بکەوێت کە برێن لە بیریان کردووە بۆ حکوومەتێکە خاوەنی پلان بێتن و ئەنجومەنێکی گەورەی هەبێتن بۆیە من پێم وایە ئیرادەیەک هەیە بۆ ئەم هەڵبژاردنانە ئەنجام نەدرێن و بڕوو بیان و زۆر ئەدۆزرێتەوە کە لەوانەیە ئەم بارودۆخە سیاسی ئێستا عێراق پێداسی دەپەڕێەوە گرژی نێوان بەغدا و هەرێم هە لە ئێستاوە بڕیاری ئەوەیاندا کە ئەم گرژیانە چارەسەر نابێ و بارودۆخەکە ناخۆشتە دەبێ بۆیە لەوانەیە هەڵبژاردن ئەنجام نەدرێ بە پێی داواکاریەکانی کۆمیسیۆن و سیستەمەکانی خۆیان شەش مانگ بەر لە وادەی هەر هەڵبژاردنێک
پێویستە بوزەی تایبەتی دیاری بکرێت و وەزبە یەکەمی بخرێتە بەردەستی کۆمیسیۆنی هەڵبژاردن بۆی بتوانێت دەست بە زەدووە لە عملیاتەکەی خۆی بکا. بەڵام بە زۆر جێی سەرنج بوو کە باسکرا لە پرۆژەی بودجەی یاسای بودجەی هەرێمی کوردستان بۆ ساڵی 2013 هیچ مەبلغێک ناوی نەهاتووە کە تەرخان کرابێ بۆ هەڵبژاردنەکان، کە مەعلعلم ئەم مەبلەغا خۆی لە چەندین ملیارد دینار ئەدا ناکرێ باسی نەکرێن لە نێو بودجە. شتێکی بسووک نییە بڵێن لە پەنای بڕگێشی تر جێگای ئەبێتەوە پێویست ناکە باسی بکەین. بۆیە باس نەکردنی و دیاری نەکردنی بودجەی هەڵبژاردنەکان زەنگێشی مەترسیدارە کابێ هێزەکانی ئۆپۆزیسیۆن و وەڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و ڕۆژنامەنووسانی ئەهلی ئەم مەسئلە بە گرنگوە گرن و بیزوڵێنن بۆ ئەوەی حکومەتی هەرێم بە خەبەر بێتەوە بزانێ گەلێشی وشیار هەیە، قبول ناکە ئەم کارانە بەسەریدا تێپەڕن. بەڵێ، وەک باست کرد کە لە کوردستاندا زۆرێک لە کەسانی ڕۆشنبیر و ناوەندە معنیەکان پەیوەندیدارەکان گومانیان هەیە لەوەی کە ئەمساڵیش هەڵبژاردن لە وادی خۆیدا جێبەجێ بکرێت. جەنابی شید، باست کرد کە ئەمان ئێستا ئەو کەسانەی کە زیاتر ئەیانەوێت کە هەڵبژاردنەکان نەکرێ بیانویشیان هەیە کە وەزعی ئاڵۆزی عێراق و ناوچەکەیە. ئایا لە ئەساسا لە بنچینەدا ترسان لەو وەزع و دۆخە ناهەمواری عێراق و ناوچەکەیە یاخود ترسانە لە گۆڕانکاریەکەی کە بە ڕێزە دامەژێت پێدا؟ ترسان لە بارودۆخەکە بیانوێکە بۆ ئەنجام نەدانی هەڵبژاردن، بەڵام ئەم بیانوە بە هیچ شێوک لە جێگای خۆی نییە. لەبەر ئەوەی دەوڵەتی عێراق لە ماوەی ڕابردوو چەندین هەڵبژاردنی ئەنجام داوە و هەرگیز بارودۆخی ئەمنیشی وەکو بارودۆخی هەرێمی کوردستان سەقامگیر نەبووە. بارودۆخی زۆر زۆر ناخۆشیش بووە، بەڵام ئەم بارودۆخە ناخۆشانە لەم قۆناغە هەستیاری عێراق پێ تێپەڕێ ڕێگر نەبووە لە ئەنجامدانی چەندین پرۆسەی هەڵبژاردن بۆ ئەنجومەنی پارێزگا و بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراقی. کەواتە ئەم بیانوە بە هیچ شێوێک لە جێی خۆی نییە، بەتایبەتی کە بیانوێشی ئیحتیمالیە، یعنی شیمانەیە و لەوانەیە ڕووبدا و لەوانەیە ڕوونەدا و هەرچی ڕۆژ بداتن بارودۆخی هەرێمی کوردستان خراپتر نابێ لە بارودۆخی شارەکانی تری عێراق. بۆچی دەسەڵاتدارانی بەغدا ئەتوانن لەم بارودۆخە سەختانەش پرۆسەی هەڵبژاردن بەڕێوەبن؟ بۆ دەبێ ئێمە لە هەرێمی کوردستان نەتوانین پرۆسێش هەڵبژاردنی نیشتیمانی لەگەڵ هێزە کوردی و ناوخۆییەکانی هەرێمی کوردستان بەڕێوە بێت؟ بەڵێ، دوو پارتی دەسەڵات لە کوردستان جەختدەوە دەکەنەوە کە هەڵبژاردن ئەنجام بدرێت. بەڵام دوو بۆچوون هەیە لەسەر هەڵبژاردن. لایەنێکیان یا بۆچوونێکیان دەیەوێت هەڵبژاردنی پەرلەمان و پارێزگا بەیەکەوە ئەنجام بدرێت. وەک جەنابی شید باسی کرد کە گومان هەیە سێمین هەڵبژاردن بێ کە هەڵبژاردنی سەرۆکی هەرێمیش بێ. لایەنەکەی تریش یا بۆچوونەکەی تریش جەخت لەسەرەوە کاتەوە کە بەجیا هەڵبژاردنەکان ئەنجام درێ. بۆ نمونە سەرەتا هەڵبژاردنی پارێزگاکان ئەنجام بدرێت، دواتر هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران و پەرلەمانی کوردستان و دواتر سەرۆکایەتی هەرێم. دەکرێت شیکاری ئەوەمان بۆ بکەیت؟ هۆکاری هەر بۆچوونێکیان چییە؟ ئەم دوو بۆچوونە جیاوازە هۆکارەکەی چییە کە بەو شێوەیە ئەیانەوێت بەجیا هەڵبژاردنەکان ئەنجام بدرێت؟ بێگومان ئێمە لە هەرێمی کوردستان ئەزموونی 2005مان هەیە کە چەندین هەڵبژاردنمان پێکەوە ئەنجامدا و هیچ گرفتێکیش نەبوو و کۆمەڵێک سەر ئێشە بۆ هاوڵاتیش و بۆ حیزبەکانیش و بۆ کۆمیسیۆنی هەڵبژاردنیش لە کۆڵ بوویەوە. یەک هەڵمەتی هەڵبژاردن و یەک جار ڕۆیشتن بۆ بنکەکانی دەنگدان و یەک مەسرف و یەک خەرجی باشترە. مادام هەڵبژاردنەکان هەر ئەکرێ هەمیان لێکات و بەیەکەوە ئەنجام بدرێن، پرۆسەکە ئاسانترە و نە خەڵک و نە هۆیەکانی ڕاگەیاندن ئەوەندە سەرقاڵ نەکرێن بە هەڵمەتەکانی هەڵبژاردن و ئەمانە. بەس ئەوەی کە ئەڵێ با سەرەتا هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بکەین، ئەو جا بڕیار بدەین هەڵبژاردنی پەرلەمانیش بکەین، بێگومان ئەیانەوێت خۆیان تاقیب بکەنەوە، بزانین لە هەڵبژاردنەکانی ئەنجومەنی پارێزگاکان کە دەسەڵاتێکی بچووکترە لە دەسەڵاتی یاسادانانی پەرلەمانی کوردستان، ئەگەر لەوێ ئەنجامەکانیان بەدڵ نەبوو بتوانن یان قەرەبی بکەنەوە لە هەڵبژاردنی دواتری پەرلەمانی کوردستان یان گرفت دروست بکەنە بەردەم هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. ئێمە لە وڵاتە بەداخەوە لە بەر نەبوونی متمانە ناچارین بە گومانەوە سەیری بڕیارەکان سەیری لێدوانەکان بکەین. تا ئێستا ئەوەمان دیتووە، ناتوانین متمانە بکەین بە بەڵێنەکان. بۆیە ئەسڵ وایلی هاتووە بەداخەوەکەوە خراپە. ئەسڵ ئەوەیە کە ئێمە بەگومان بین لە هەموو لێدوانێک و لە هەموو بڕیارێک و لە هەموو قسەیەک هەتا بۆمان ڕوو دەبێتەوە کە کەوانیە بە پێچەوانەی بنەما فقی و یاساییەکە کە دەڵێ
اصل لشتکان اویکا براءتا حتا بمروند بیتوکا تاوانی که یا بلگی که لسه تاوان باری بلام لما عمله کردن لسه لگده صلات لحرمی کردستان اگر هاتو واسیری بکی که اصل لخصکان یا راستیا اصل لبلیلکان یا راستیا او تندین زر فریو دراوینو دوباره فریوش ادریتو خلچی کردستان بله یعنی برای برزد زی خویتی که خلق بگمان بید لدوانانا بله یعنی برای برزد اولیانی یا او بوچونی که دیوی بجیه البجار نکان انجام بدرید ترسی اویه که بکو بلای جماوری کمی کردید یا خوی تعقیب کات و قرص و سنجی خوی بزانی تا چنده اگر بدلی نبو یا برنامه رژی بوب کات یا خود بجوره لجوره کان پلانی بودانی یا دوا بخری یا شتگ لجوره بلام آیا وقت سرطا لپرسیارکانی پیشو دا ولامکانی پیشو دا برزد باسد کرد که حلب جاردن پروسی چیلو شوا که لبوجه 2013 دا هیچ پاریشی با ترخان نکراوه چندین ملیار دیناری دوه یعنی دوباره کرنوی ام پروسه لیک سال دایا لچند کاتی که جیا جیا دا اما به هدردانی سامانی گشتینیه سامانی امولاتنیه بگومان به هدردانی سامانی نشتیمانیه لبروی راست پروسه البجادن خویل خوی داشته که زو گرنگه با سیستمی سیاسی و با هولاتی بلام لکوتایش دا زیادر به سودی حزبکان و به سودی اولیستانه که چه برچه دکن با دستالات و با پرکرنوی با شایکان انزمانی پارزگکان و لپرلمانی کردستان یعنی هولاتی ساده پیوستی به هندک خدزی تره همون لسه حسابی خدزی گشتیه باید به هدردانه اما اگر پروسه چی هلبجادن پیوستی به 30 میلیارد دلار بیتن پروسه دمیش پیوستی به ویو باونده زیادری شا بلام اگر همون پروسه کم به یکو بگری لوان هر هموی خدزی چی ازگار زور اگر ریتو با مالی گشتی که اما دبی امروشن بیریا بلاو بکینوا مالی گشتی دبی همو خلق لستری بدزوابه تنها مالی دولت و مالی حکومت و مالی او حزبانه نیکه لده صلاتن بلکو مالی ما فی همو تاکشی او کمالگای تیدایا خلق باز ادا خلق رسومات ادا خلق پاره او دا پاره کار بادا او همو پاره کوکریتو خلق بو اوانیه که به هدر بدره بلکو بو اویا لشوینی شایی خوی بکر بهندره بله برزد وک یاساناسی کش اگه در بی که لدستوری عراقی دا برگه که نبی هیچ یاسایی که لحری مکانه در بچید که پیچوانی دستوری عراقی به خود ناون به یاسای ناون به استا لعراق دا دو پرز یک لایی بوتو به یاسای یک لایی کراوتو یکیشان سروک واتا سروکی کومار للاین انجومنی نونران و حال دب جیرد و تا سیستمکه سیستمی چی پرلمانیه هر سی دومیشان هر سی پوستکی سروک و سرگوزیران و سروچی پرلمانیش با دو خلص نور دار کرا و تا لدو خلص زیاده نتوانی خوی کندید که تو خوی البجیره بلا هم همان بابد لحریم کردوسان دا وکو رشنوز لبزستی پرلمان دا تا ایسا یک لعی نکرا تو آیا همانی اصاش امرو پیویز نیه لحریمش دا تا وکو دا صلات لمیرات بون بپارزید ام برگه درام باز دکی نه به هیچ سیاسایک لحرمی کردستان در بسید که پیسوانه برگه کانی دستوری عراق به بلام اوی که لانزومه نوندان عراق در سوی یاسایا بای دکریت یاساکانی حرم لگل یاساکانی انزومه نوندان تیک بجیرین تایبت مندی هر یکلم شویران پارز ده بلام نه به لحرم یاسایک در سید پیسوانه دستوری عراق به برای من اصلا سیستمی حکمرانی که لعراق بشویش کشتی وکو دولتی که فیدرالی بم تساوی ارتساد سیوی که عراقی پیگ دهنه به هرمی کردستان شوا وصفی کرده که سیستمی که فیدرالیه لسیستمی فیدرالیه وکو لعراقش پیاده اکره سروشی کومار لنه و پرلمان هل ابجردره بلام اوی لحرمی کردستان دکره اما پیتسوانه دستوریه که سیستمی که تاو فیدرالینیه بلکو زیادر بلای سروکایتی داشکاواتا و یاسای سروکایتی هرم بشوی شوا دار اجراو که سروک لان راست خود لان خلقه و هل بجردره که امش راست لهندک سیستمی فیدرالی وکو فرنسا پیاده دکره بلام نا گونزه لگل سیستمی سیاسی دولتی عراق خوی مزاره هر بشه کنه دولتی عراق عراق یک سیستمی سیاسی هیا دبی همو عراق به هر مکان و به پارزگا کانه و یک زور سیستمی سیاسی بر یوبا که ناویلین دراو سیستمی فیدرالی اما استال حرمی کردستان یک اکلا شتکان من که پیت سوانه لگه دستور عراقی او یک سیستمکت تواو فیدرالی نیا
تو پەرلەمانینیە بۆیە دەبینین دەسەڵاتەکان بە شێوەیەکی ناهاوسەنگدا بەشکراون. بەڵێ، بەڵام هەر سەبارەت بە یاساکە کە بەڕێز ناکرێ ئەو یاسایی کە لە پەرلەمانی عراق دەردەچێت لێرە ئێمە پێوە پابەند بینی یاخود یاسایەک لەو جۆرە دژی ئەو یاسایە دەکەین. بەڵام وەک دەزانین جگەل لە لیستی دەوڵەتی یاسا لە پەرلەمانی عێراقا لیستی کوردستانیش بە هەموو لیستەکانی کە ینی جگە لە دەوڵەتی یاسا بە لیستی کوردستانیشەوە دەنگیاندا بۆ سنوورکردنی پۆستە گرنگەکانی بەغدا، ینی کە وادەکانی دیاری بکرێ بۆ دووخول. ئەگەر دەسەڵات لێرە بە هەر هۆیەک ڕێگری کرد لە بەردەمی دەرچوونی یاسایەکی لەو شێوەیە، ئایا ئەو یاسا فیدراڵیانەی بەغدا هەرێمیش ناگرێتەوە بۆ ئەگەر باشە بۆ بەغدا بۆ ئێمە باش نییە بۆ لێرە دەنگی پێنادەن و ڕێگرن لە بەردەمیا؟ بەڵێ، یاساکان هەرێم ناگرنەوە، بەڵام ئەم دوو جۆرە مامەڵە بانێک و دوو هەوایە، ئەمە یەکێکە لە خاصیەتەکانی دەسەڵاتدارانی هەرێمی کوردستان کە نەک هەر لە مەسەلەی ئەم یاسایە لە زۆر بابەتی تریش بۆ نمونە لە بابەتی خۆپیشاندانەکان لێرە پشتگیری خۆپیشاندانەکان دەکرێت کە لە ناوچە سنە نشینەکان ئەکرێ، بەڵام ڕێگری لە خۆپیشاندانەکان کرا لە ساڵانی ڕابردوو کە بەرامبەر دەسەڵات کرا، ئیدانەی تەقەکردن لە خۆپیشاندان دەکرێت لە فەلوجە، بەڵام لێرە تا ئێستا تەقەکردانی خۆپیشاندانەکان ڕوبەڕووی یاسا ناکرێنەوە. لە عێراق لەسەر ئاستی عێراق داوا لە دەوڵەتی یاسا دەکەین کە مەبدەئی شراکەت پیادە بکا و توافق بپارێزێ، بەڵام لێرە هیچ کەسێک بە شەریک نازاندرێ و حیساب بۆ توافق و توافقی نیشتیمانی ناکرێ. کۆمەڵێک کە تۆمەت و کۆمەڵێک خاصیەت کە پاڵی ئەدەرە لای بەڕێز مالکی و دەوڵەتی یاسا هەمان تۆمەت و هەمان خاصیەتەکان لەوانەیە بە دوو قاتیشەوە لە هەندێک لە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان هەبێ. کەسی ئەم دوو فاقیە، ئەم دوو بیرو بۆ سنە جیاوازە، ئەم دوو زۆرە ڕایە بەڕاستی نیشانەی ناسەقامگیریە، نیشانەی پرسیار دروستەکە لەسەر ڕاستگۆی ئەم هێزە سیاسیانە و سۆنەتی مامەڵەکردیان لەگەر دوو مەلەفی لە یەک چوو بە دوو بڕیاری لە یەک جیاواز یان بە دوو هەڵوێستی لە یەک جیاواز. بەڵێ، لە هەرێمی کوردستاندا شتێکی دیکە هەیە ڕوونەبوونی پەیوەندی نێوان دەسەڵات و ئۆپۆزیۆنە. جارێک پەیوەندیەکان زۆر توندە، یعنی پەیوەندیەکان زۆر ئاڵۆزە، جارێک پەیوەندیەکان تا ڕادەیەک ئاساییە. ئەمە تا چەند کاریگەرە لەسەر دواخستنی هەڵبژاردنەکان؟ خۆی ئۆپۆزیۆن بوون و ئۆپۆزیۆن ئێستا لە نێو سیستەمە دیموکراتیەکاندا لە وڵاتانی دنیا چەندین ساڵە پیادە دەکرێت، کۆمەڵێک ڕێوشوێن و ڕێسا و بنەمای خۆی هەیە. ئەم ئەزموونە ئەگەر لە هەرێمی کوردستانیش تازە بێ، بەڵام خۆ ئێمە دراسەمان کردو دەزانین کە لە وڵاتان پەیوەندی نێوان ئۆپۆزیۆن و پەیوەندی نێوان دەسەڵاتیە. ڕاستە ئۆپۆزیۆن لە حکوومەت بەشدار نییە، بەڵام نابێت لە دەوڵەت بێبەش بکرێ. خۆ ئەم دەوڵەتە یەکێکە لە دامەزراوەکانی حکوومەتە، بەڵام چۆن دەبێ هەر لە پۆستی بەڕێوەبەرێکی ناحیە هەتا پۆستی سەرۆکی وەزیران لە نێوان حیزبە براوەکانی هەڵبژاردن و ئەوانەی کە حکوومەت تەشکیل دەکرێن پێک بهێندرێت لە وڵاتانی کە معارەزەی تێدا هەیە، جگە لە پۆستی وەزیر هیچ پۆستێکی تر لە خوارەوە تاپۆنیە لەسەر هیچ حیزبێک، بەڵکو بە مافی هاوڵاتی بوون هەموو ئەو کەسانی کە شایستەیان تێدا ئەتوانن بگەنە هەر یەکی لەم پۆستانە لە معارزە بیان لە حکوومەت بێت، چونکە ئەمانە دەوڵەتداریە. بەڵام بەداخەوە تا ئێستا لە هەرێمی کوردستان عەقلیەتی دەوڵەتداری دروست نەبووە، تا ئێستا عەقلیەتەکان بزووکترە لە دەوڵەتداری، بۆیە دەستکەوتەکانیشمان لە ئاستی دەوڵەتداری نینە. بەڵێ، وەکو سەرچاوەکانی ئۆپۆزیۆن ئاماژەی پێدەدەن خاڵێکی گرنگی پرۆژەی ئۆپۆزیۆن بۆ دەسەڵات پرسی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانە، کە یەکێکە لەو یاسایانەی کە داوای سازانی نیشتیمانی لەسەر ئەکرێ، کە لە ڕابردوودا بەهۆی هەژمونی دەسەڵات بەسەر ئەنجومەنەدا هەمیشە ئەنجامی هەڵبژاردنەکان جێگەی گومان بوون. ئایا مانەوەی کۆمیسیۆن بەم شێوەیە بۆ خۆی گرفتێکی تر نییە لە ڕێی هەڵبژاردنەکاندا؟ بێگومان هەتا کۆمیسیۆنێکی تایبەت بە هەرێمی کوردستان بە سازانێکی نیشتیمانی و بە ڕەزامەندی هەمووان دروست ئەبێ، ئێمە ناچارین هەر پەنە بینەبەر ئەو کۆمیسیۆنی کە بە پێی دەستوری عراقی سەرپەرشتی هەموو هەڵبژاردنەکان دەکات لە نێو دەوڵەتی عێراق. ئەم کۆمیسیۆنەش بەو پێکهاتەیە کە ئێستا هەیەتی بە تایبەتی نووسینگەکانی لە هەر سێ پارێزگەکانی هەرێمی کوردستان
که به تواوی لجه کنترولی سن لین یک دایه و تا اندازه که یعنی کاریگری هی لسر نقشه و برنامه کارکان یعنی هر سنده سعودیه چی به هزیش لمرکز و لبغدا بسریانه و هبیتن اماش ریگریه که بلام خود سارنیه مادم حال بجاردن شده که و کبوله شده که زور گرنگ و اوه لکاتی خوی انزام بدره یعنی اوه کومسیوری خو من هبه یعنی اوه دزگاهشی تر هبه ام حال بجارنه من بو انزام بده بلام چه ریگره لدروزبونی کومسیونی که تای بد بحره بی کردستان تا ایستا ام یاسای بوسی لپرلمانی کردستان لسر برگه یک یعنی لسر ماده یک یاسای تا ایستا پشی خلاوه و لانک للانکان یعنی سن لانک کسب لبردم ام یاسای دروز دکنو نه هلون بگاتا قناغی سازانو و رزامندی گشتی لسر بیتو امش دزگاهشی تل دزگاهکانی دولتداری لحرم کردستان پیک بینین تا نبینه خوانی کمیسیونه که تایبت و خوما لحرم کردستان اما لوانه لهر ساته کمیسیونه که سر با بغداد برگیر بده که اما ام حال بجارنه انزام نادین ده کمینه جیر هرشه که سیاسی و بله وکو لرجمیری کتایی بوجه سالانی رابردو در دیاره پروژه بوجه ام سالیش هر با شیوه با شایی زور با گندالی و به دردانی سامانی گشتیه با برجواندی حزبی به سالدارانی کردستان ایا امش خوی به خوی کاریگری خرابی نبید لسر کرینی دنگ و سختکاری لحال بجارنکان دا وک پیشوتر که گمانی لسر بو لسری اوترا بخوی انزامدانی حال بجاردن ابه لجنگه چی تواو خواهن بی جنگه کتی دا ازاده چی تواو برقرار بی بودزا شفاف بی دا صلات به هیچ شویگ بکنه هندره بو لانگری هزک لحظه سیاسی کن لم حالتانا انزام کنی حال بجاردن انزامی سروشتی دبن بلام لجنگه سیاسی و کمالاتی لحرمی کردستان که باردو خیکی واد روز کراوا حولاتی که با تفرمانبر به های تسکیه حزبی استاش لگل دابی و تیگه دراوا که او موسی وری اگری او منتی فلان حزب بسری و که لراستی دا بسوکترین ما فی حولاتی بونیتی پیوستنا که هیس کسی بمنت پیو فروشه تو تا استا بشه چی زور لحولاتی هر حرمی کردستان با قناعتکانی خوانه و ناس نا دنگدان بلکن لبر بر جواندی کانیان لبر مترسی بر جواندی کانیان دست نبردم صندوقی دنگدان اما ام حالتا و مسئله بکار خراب بکار هنانی بودزا و قورخ کردنی چند زمگیشی هستیار لدستالات لحرمی کردستان رگانه دان با هر نشتیمانی یعنی تر که شوینانه زیان بیتوا هر هموی کشه که نا ایزابی کشه که سلبی درست اکا که هلبجاردن خالی به طلواتی خوی بله که اگه زنه بس کرد که هلبجاردنی درست به لجنگی چی خواه نا انجام بدرید که بس من کرد ناشفافی اگل بوجه و برزد اماجد پیدا بلم لگل امانش داده بینین یعنی لحره می کردوسان داد دزگاکانی اصایش تاراده یک پیش مرگا تا اصش اکو مؤسسه چی حزبین زورتر مؤسسه چی نشتیمانی و بیلاین نین گمانی اویان لسره آیا اما کردوسان با امشوی اصلا جنگی چی خواهی نبرای برزد اما نه چند کاریگری آنه بیل سر ساختکاری و انجامی البجار نکن بگمان جنگی که خواهی نیا لبر اوی تا اصلا دستالات خراب بکر دهندری لین چند هزی که لین یکوا و چند زمگی چی زور هستیاری ام دستالات الهرمی کردوسان لاینسن حزب قورخ کلاو و قدغه لبردم حاولات یعنی تری بیلاین یعنی لاینگر با حزب کانی تر بطابتی دزگه هستیار کانی وزارتی ناوخو اگر هموش یعنی نبیتن بشه کانو کو هزی اصایش که تا استا تنها ریگه با کادری تن حزب اگ دراو کلم دزگه یعنی کار بکرین و خلشی تر تا استا کد زی تومت اگر هاتو لم دزگه یعنی هزب لاینجیری هم کری با حزب اکی تر وار واهزی پیشوای کردستان شو کو باسط کرد تا است نه بوید نه خاوني سپای کی نشتمانی نظامی بلکو هزی چن لانه کی سیاسی نو لا چوارچوی چی یاسین ورګتول نو چوارچوی وزارت ک هن بو بګمان امدو زمګه و مسلې هبونی بودزی شی زبلاح و دزګاکان راګاندن ک به بودزی حکومت هنه ول خدمت حزب دانا امان هر همویان و منت کردن بسر خلق با جیاندن یعنو با دامزراندن یعنو با کار و کسابت یعن هر هم یعن وای کرد و که جنگی حرمی کردستان لروی سیاسی و جنگی یکی زور لبرنیه با انزامکانی حال بجاردن انزامی سروشتینین ام دتوانم بلیم انزامی سروشتی هر یه چه لو حزبانه
لخارجی د صلاتی خویتی بول منا او او حزبی که زوری نیه ل سنوری شارش یاری کرو ل شارکانی تر انزام راستقین که درکوه بله لکوتای دا زور سپاس با برز زنا روستایی پسپور و چاودیر لبواری حلبجار نکند که راستو خول استو دکن من لشاری حولیر و لگلمانوی سپاس با زنیاری کند خوشیستان تا شروفی که تریش بخزمتی اوی برز دگین و همولی اکتان بخوایی گورو مهربان دست بیرین خواتان لگفت